خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ لەگەڵتانا بەردەوامین دڵخۆشین لە کۆتا تەوەری ئەمڕۆمانە چەند خوێندکارێکی کورد توانیویانە لە کێبڕکێیەکی جیهانی توانایی مێشکیەکانا بەشدار بن بۆیە هەمیشە ئەڵێین ئێمە بێ زۆر شانازی بە خۆمانەوە بکەین کە مناڵەکانمان جێگەی ئەوەن کە پشتیان پێ بەستین بۆ داهاتوو و هەندێک لە مناڵەکانمان یەخوا ماشەڵایان لێبێ وەکو ئەم سیانەی لەلای منەوەیە ئەمەنە مێشکێکی باشیان هەیە ئەگەر گرنگی پێ بدرێ و ڕێگەیان بۆ خۆش بکرێ ئەتوانن پلەی باش بەدەست بێنن ئەتوانن کاری باشتر بکەن بۆ داهاتوو سوودیان لێ ببینین دڵخۆشم یەکێ لەمان مناڵانە بە ئاڵای کوردستانەوە لەلای منەوە دانیشتووە ئەمە ئێمەش وەکو کوردستان شانازی پێوە ئەکەین و بزانین ئەم کێبڕکێیە چییە؟ توانای مێشکی ئەم مناڵانە چۆن هەڵسەنگاندنی بۆ کرێ و ئێمە چۆن توانیمانە بەشدار بین؟ بێگومان ئەمەش پێویستە چەند کەسێک ڕێخۆشکەر بێ بۆ ئەم بابەتە. بۆیە ئێمە هەم لەگەڵ مامۆستایەکی بەڕێزە، هەم لەگەڵ ئەم خوێندکارە ئازیزانەیە کە لە تەمەنێکی زۆر منداڵییەوە توانیویانە ئەم کارە ئەنجام بەن. بۆیە میوانداری زۆر بەڕێز مامۆستا یوسرا حەسەن نوێنەری پێشبڕکێی جیهانی و سەرپەرشتیاری پرۆگرامی ڕووسی ڕووسی Mind Skill Math تەواو مامۆستا وتم ئەمە ئەکات و ئەم خوێندکارە جوانانەی کە لامان کاکە باران زۆر زۆر بەخێر بێی سوپاس بۆ ئامادەبوونت خاتوو ڕۆزیتا و ڕێنوار گیان خۆت و ئاڵاکەشت بەخێر بێ دەستان خۆش بێ و زۆر زۆر بەخێر بێن مامۆستا زۆر زۆر بەخێر بێی سوپاس بۆ ئامادەبوونێ با سەرەتا لەوە دەست پێ بکەین ئەم کێبڕکێیە چییە و چۆن ڕێکەخرێ و لەسەر چ پێوانەیەک لەسەر چ پێوەرێک هەڵسەنگاندن ئەکرێ بۆ ئەم خوێندکارانە؟ زۆر باشە سەرەتا دەستخۆشیتان لێ دەکەم بۆ بانگهێشتکردنەکەتان زۆر سپاس. ئەم پێشبڕکێیە پێشبڕکێیەکی ساڵانەیە کە لە زۆربەی وڵاتەکان ڕێک ئەخرێت و ئێمەش وەک Mind Skill Academy کە سەر بە ڕێکخراوێکی جیهانی لە وڵاتی ئۆزباکستان ساڵانە ئەوان کۆمەڵێک وڵات هەڵئەبژێرن کە ئەم پێشبڕکێیە لە سەرانسەری جیهانەوە کۆمەڵێک دەوڵەت کۆمەڵێک وڵات لە وڵاتێک کۆبنەوە ئەم پێشبڕکێیە ڕێکئەخرێت. پێشبڕکێکە لە چەند بەشێک پێکهاتووە، بیرکاری زەینی واتە بیرکاری جادوویی کە بیرکاری زەینی و سیحری ئەکات و هەروەها بابەتی شەتڕەنجمان هەیە و هەروەها زمانی ئینگلیزیمان هەیە و زمانی ڕووسی عەرەبی تیا بوو، یانی بەشەکان جیا کراونەتەوانێ کە لە سەرانسەری جیهان بەشدارە بێ. ئێمە وەک Mind Skill Academy و وەک پرۆگرامی Mind Skill Math کە پرۆگرامێکی ڕووسیە و کە دامانڕشتۆتەوانێ بە کوردی بۆ سوودوەرگرتنی زیاتری مناڵانی کورد ئێمە بەشدار بووین لە بەشی بیرکاری زەینی واتە بیرکاری سیحری و بیرکاری جادووی لەسەر کۆمەڵێک ئەساس ئەم بابەتە هەڵەسێنگێنرێت ئەویش بابەتی ئەوەی کە مناڵەکان ئایا لەسەر لە چی level ێکن گەشتوون بە چ level ێک و هەر level ێک تەمەنەکان جیاکراوەتەوانەیە بە پێی level و بە پێی تەمەن پرسیارەکان دانراوە کە لە 200 پرسیار پێکهاتووە بۆ هەموو ئاستەکان 200 پرسیارە بەڵام یعنی لە ڕێژەی هەیە واتە بۆ نمونە لە 190 پرسیار بۆ 200 پرسیار ئەبێ بە پاڵەوانی پاڵەوانە و پاشان بەو شێوازە تەدریجیەتە خوارەوە. ئەمە توانیانەوە بکەن؟ بەڵێ بە دڵنیایی. پاڵەوانی پاڵەوانەکانیشمان هەبووە. بەڵێ بە دڵنیایی. کامیان؟ بارهان گیان پاڵەوانی پاڵەوانانە واتە super champion ە. ئەی ماشەڵڵای لێ بێ. کە براوەیەکی زۆر باشی بەدەست هێناوە. ماشەڵڵا. Surprise ێکی زۆر گەورە. ئەمە چۆناو چۆنە؟ چون جاران هەر شێوازێک هەبوو بە abacus ەکە بەو ئامێرە هەبوو لە لای خۆشمان ماشەڵڵا هەر لەوەشا سەرکەوتنتان بەدەست هێنابوو بەڵام وتت کە ئەمە ڕووسییە، مەنهەجێکی ڕووسی بووە، بەڕێزت هاتووی کوردانت بۆ کردووە، کردووتە بە کوردی و ئێستا بە خۆشحاڵی ڕۆڵەکانمان سەرکەوتوو بوون. ئەمە چ جیاوازییەکی لەگەڵ ئەو پێشوەکەیا بوو؟ بەڵێ. پرۆگرامی ڕووسی Mind Skill Math کە لە نێوان کۆمەڵێک پرۆگرام کە من خۆم خودی خۆم هەڵم بژاردووە، چونکە کە ئێمە نوێنەرایەتیمان وەرگرت لەلایەن ڕێکخراوی جیهانییەوە، کۆمەڵێک پرۆگرامیان خستە بەردەستمان، باشترینم هەڵبژارد لەبەرئەوەی کە من ئەمویست کۆمەڵێک تەکنیکی تیا بێت کە بە کاتێکی زۆر زۆر کەم من بتوانم مناڵ بگەینمە ئاستی پێشبڕکێی جیهانی کە بە خۆشحاڵیەوە ئەمان نمونەیەکن لەو بابەتە. باران گیان ماوەی 2 مانگە تەنها ئەم پرۆگرامە ئەناسێت و ڕۆزیتا گیان کەمتر لە یەک مانگە تەمرینی کردووە کە توانیویەتی ئەو پلەیە بەدەست بهێنێت. ڕێنوار کە بەڕاستی سەرەتا زۆر بە هێواشی لەگەڵ ڕێنوار دەستمان پێکرد لەبەرئەوەی تەمەنەکەی زۆر بچووکە و مەنهەجەکەی ئێمە مەنهەجێکی قورسە. مەنهەجێکی قورسە سەرەتا ئەبێ بە شێوازێک کە ئێمە لەگەڵ مناڵەکان بەڵێ ئەو کۆمەڵە تەکنیکانەی کە تیایەتی تەنها بەکارهێنانی ئەباکۆس نییە و تەنها فێربوونێکی ئەباکۆس نییە بەس بێ بۆ ئەوەی کە ئەم مناڵە بتوانێت پلەیەکی زۆر باش لە پێشبڕکێی جیهانی بەدەست بهێنێت. لە کۆمەڵێک ڕۆ کۆمەڵێک تەکنیکیان فێر ئەکەین لەم پرۆگرامەیا کە هەیە کە بۆ ئەوەی هیچ جیاوازیەکی نەبێت لەگەڵ ئاستی مناڵێکی کە کە لە وڵاتێکی کەوە هاتووە بەڕاستی و باران نمونەیەکی نمونەیەکی زۆر جوان بوو لەوێ لە ڤیدیۆکانیشا دیارە کە یانی تاکە تەلەبە بوو کە لەوێ من دیقەتی کە هەموویانم ماوە بەو شێوازە بتوانێت دەست بجوڵێنێت یانی شێوازی دەست جوڵانمان زۆر جیاوازترە و هەروەها توانیویەتی کە دووهەم مناڵ بێ لەناو هەموو مناڵەکان کە بتوانێت ڕیکۆردی کات بشکێنێت. ئێستا بۆ نمونە پرسیارێک ئەوەی لەوێ کرابێت باران زۆر جیاواز و تایبەت جوابی دۆ لێی ئەکەیت بۆ ئەوەی کە بزانین چۆنە؟ نمونەیەکی پێ بڵێ بەسەر چاو یەڵا باران گیان بە ئینگلیزی پێت بڵێم. ئەگەر هاوکارانمان وەری بگرن. بە دڵی خۆت باشە. فەرموو. 55 minus 5 minus 50 22 minus 10 minus 10 minus 1 minus 1 9 90 minus 99 51 minus 1 minus 50 65 minus 65 71 minus 21 minus 50 55 minus 55 51 minus 51 یەڵا دووبارە یەکەینەوە خێرا بوو باشە ببورن یەڵا. مایکەکە وەرگرە باران جان دەست خۆش مامۆستا ئێوە یەڵا. نا خۆی ئەتوانێ خۆی ئەتوانێ ئا. ئاخر دەستی بەکارئەهێنێ. نا بۆ جارێ با پرسیاری لێ بکەین. ئێ. ئەو جارێ ئێوە قسەتان ئەکرد لەگەڵ مامۆستا لایەکی ئەمە پێچا کرد یەکسەر کردی. ماشەڵڵای لێ بێ. باشە دەستت خۆش بێ زۆر زۆر بەخێر بێی. ئا قۆناغی چەنی باران گیان؟ من دەرچووم بۆ سێ. دەرچووی بۆ سێ. مەهین ماجید نافع. زۆر باشە. لەگەڵ مامۆستا چۆن بەشداری ئەم کێبڕکێیەت کرد؟ چۆن خۆت ڕاهێنا لەسەر ئەم شێوازی یانی ڕیکۆردی کات بشکێنی؟ وەڵایی ئیتر تەرکیزمە کرد و ئەو شتەی کە مامۆستا پێمی وت ڕێک ئەوەمە کردەوە. ئەوە دەکردەوە. ئەمان ئێستا مامۆستا کە پێی وتی بەشێکی کەمێتی. مامۆستا باسی 200 پرسیار و شتی وای کرد تا چەند لە پرسیارەکانا باش بووی تۆ؟ وەڵا من هەر دوو سەتیم حەل کرد بەس 198یم ڕاست بوو دوانیم غەڵەت بوو لە دوو سەتەکە. ئەم دوانەو بۆ هەڵە کرد باران؟ وەڵای سەرم لێ. یاخوا لەشت ساغ بێ. جا دوان چیە؟ دوان نا نا یاخ زۆر زۆر باشە. ئەو خوێندکارانەی لەگەڵ تۆیا بوون لە کێبڕکێکە هەمووی هاوتەمەن یەک بوون؟ نا. یانی گەورەتر و بچووکتریشی تیا بوو؟ بچووکتر و گەورەتریش هەبوو. باشە مامۆستاکە تا چەند یارمەتیدەر بوو بۆی کە ئێوە بتوانن وەڵایی دەست خۆشی ئەکەم زۆر یامەرتیمانی دا ماندوو بوو لەگەڵمانا. دەستت خۆش بێ زۆر دەستی ئێوەش سوپاس. خۆش بێ وا واتان کرد مامۆستا یوسرا ڕەنج بە خەسار نەبێ دەستتان خۆش ئەدی بێت مەدالیەکەتمان ڕۆزیتا پیشان بە خانم. باران مە مەدالیای یەکەمە؟ پاڵەوانی پاڵەوانەکان. هەمووی وەریەگرێ ئەمە. هەمووی ئەمەوە هەمووی وەرەگرێ. دوو شەهادەکەیە. بەڵام بڕوانامەکانتان جیاوازە. باشە باش جێ بە ڕۆزیتا. مایکەکە بە ڕۆزیتا بەخێر بێیت. زۆر سوپاس. پیرۆزیشت بێ مەدالیاکە. تۆ لە ئەچی بۆ پۆلی چەند نیشەڵا؟ وەڵا من دەرچووم بۆ پۆلی هەشت. ئەی یەخوا تەمەن درێژ بیت یەخوا هەر سەرکەوتوو بیت. ئەی خۆش. پێمان بڵێ تۆ لە پاڵەوانێتیەکان چیت کرد ئەنجامەکان؟ وەڵا توانایەکی زۆر زۆرم پێویست بوو. بەس بەڵام بۆ پاڵەوانێتیەکە زۆر کەس پشتی لەسەر بووم جا وایان لێکردم متمانەم بەخۆم بێت تایبەتی مامۆستا یوسرا و لەگەڵ دایکم. ئەی یەخوا هەر بۆت بمێنن سوپاس بۆ دەستت خۆش. مامۆستاکەش و سوپاس بۆ خانەوادەکەیان بەڕاستی ئێمە زۆر جار ئەڵێین مامۆستا خانەوادەش ڕۆڵێکی بەرچاوی هەیە چونکە لەبەرئەوەی کە تۆ ژینگەیەکی لەبار و خزمەتێکی باشی نەکەیت و پاڵپشتی نەکەی ناتوانێت بەو شێوازە. من سەرکەوتنی ئەمان زۆر بە سەرکەوتنی مناڵێکی جیهانی زیاتر ئەزانم لەبەر ئەوەی کە سەرکەوتنە بۆ ئێمەش ئەبێ شانازی. بەڵێ بە دڵنیایی لەبەرئەوەی کە ئێمان جیاواز بوون ژینگەیەکی جیاوازتریان بۆ ڕەخساوە کاتێک کە مناڵی جیهانی یەتە پێشبڕکێی جیهانی لەلایەن حکومەتەوە لەلایەن مەکتەب ڕێکخراو پەیمانگا لە هەموو وڵاتەوە بە شێوازێکی زۆر جوان پێشوازیان لێکرێ کاتی ئەچنەوە وڵاتی خۆیان و کاتی بەشداری پێشبڕکێی جیهانیش ئەکەن بەڵام ئەمان کە یانی تەنها دایک و باوکەکە ئەو ئەرکەی گرتۆتە سەر شانی خۆی لەبەر من سەرکەوتنێکی زیاترە بەڕاستی. دەستت خۆش بێ دەو مایکەمان بەرە بۆ کاکە ڕێنوار زۆر زۆر بەخێر بێی. بەخێر بێی. سپاس. ئەی باشە. دڵخۆش بووی کە بەشدار بووی؟ بەڵێ. حەزت کرد لەگەڵ باران و ڕۆزیتایا کە ڕۆشتی بەشدار بووی؟ بەڵێ. باش. مامۆستا یوسرا یارمەتی یایت؟ بەڵێ. لە چی یارمەتی یایت؟ یارمەتیان سەرکەوتوو. یەک تۆز ئەو دەنگەو هەڵێنە تۆ ماشەڵا ئەوەنە سەرکەوتوو بوێر بووی لێرە. یارمەتی چی یایت؟ دەنگە هەڵێنە با گوێمان لە دەنگتەوە بێ. یارمەتیان یەکەم بم. یەکەم بووی ئەی یەخوا پیرۆزت بێ. کە یەکەم بووی بە دایکت وت؟ بەڵێ. دڵخۆش بوو دایک و باوکت؟ بەڵێ. ئەی تەی باش کێ وتی ئەم ئاڵای کوردستانە بوو بە شانتە؟ خۆت حەزت کرد؟ ئێ مامۆستا وتی. مامۆستا وتی؟ باشە ئەزانی ئاڵای کوردستان چەند ڕەنگە و چییە؟ بەڵێ. ئاتی بۆم باس کە. سوور سپی زەرد. نا سوور سپی سەوز. خۆرێک لە ناوەڕاستیایە زەردە. لە چەند تیشک پێکهاتووە؟ 21. بۆ بیستویەکە بۆ چییە؟ بۆ. نەورۆزە وانە؟ بۆی کار چویتە هەر شوێنێک لە مامۆستا بردی بۆ کێبڕکێ پرسیاریان لێکردی ئەڵێ ئەوە ئاڵای کوردستانە ئەمە ئاڵاکەمان لەمە پێکهاتووە باش نییە؟ باشە. کوژرە بۆ خوێنی شەهیدان بۆ ئاشتی بۆ ژیانەوە و سەوزەکەش باشە؟ باشە. دەستت خۆش بێ. مامۆستا تا چەند گرنگە سایەکێکی وەکو ڕێنوار پێم وایە شەش ساڵانە شەش ساڵە ڕێنوار؟ بەڵێ شەش ساڵە. بەڵێ تا چەند گرنگە لەو ستەیەوە گرنگی پێ بدرێ لە ئێستەوە سوود لە مێشکی وەربگیرێت لە ئێستەوە بتوانێ بۆ داهاتووی خۆی هەوڵ بات. بەڵێ. من کە لە ساڵی 2017 و 18 وە کە دەستم بەم پرۆگرامانە کردووە هەمیشە پێم وتراوە کە وەک ترسێک لە دڵما دروست کراوە کە مناڵی کورد ناتوانێت بچێتە ئاستی مناڵێکەوە کە لە 300 مناڵ بۆ 500 مناڵ دانیشتوون کە بتوانێت ڕکابەرایەتیان بکات. ئەمان سەلمێنەری ئەوەن کە مناڵی کورد ئەتوانێت ئەو توانایی هەبێت. ڕەنگە ئەوان لە مەکتەب بیخوێنن لە مەنهەجی ناو مەکتەبەکان هەبێت لە مەنهەجی ناو باخچەکانیان و ئەوان کە دەست پێ ئەکەن ئەمان تەنها ماوەی دوو مانگە کە من تەمرینیان لەسەر ئەکەم ڕۆزیداد ماوەی تەنها یەک مانگە کە من تەمرینی لەسەر ئەکەم توانیویانە پلەی یەکەم و پاڵەوانێتی بەدەست بهێنن کەواتە بە سەلمێنەری ئەوەیە کە مناڵی کوردیشمان ئێمە هیچ جیاوازیەکی نییە تەنها ئەوەیە کە ڕێگە نیشاندەرێکی هەبێت تەنها ئەوەیە کە کاری لەسەر بکرێت هیچ جیاوازێکی بۆ دروست نابێت. بەڵێ بە دڵنیایی لە ئێستاوە زۆر زۆر گرنگە لەبەرئەوەی ئەم سەرەتایەتی لە ئێستایا هەم لە قوتابخانە بۆ لایەنی بیرکاریەکەی کە لە سەرەتا بە شێوازێک کە فێر بکرێت کە لایەنی بیرکاریەکەی زۆر جیاوازتر بێ لە لە چاو مناڵانی تر بتوانێت لە ماوەیەکی زۆر کەم بتوانێت ئەو هەموو ژمارەیە کۆ بکات و کەمی بکاتەوە جگە لەوەش ئێمە چەند لایەنی بیرکاریەکەی سوودی ئەبێ بۆی دوو هێندە لایەنی تەکیزیەکەی کە سوودی ئەبێت پردی نێوان ئەو هاوسەنگیە دروست ئەکات کە لایەنی ڕاست و چەپی مێشکی لە یەک کات بتوانێ بەکار بهێنێ ئەمە نەک لە لایەنی مەکتەبەوە سوودی ئەبێ لە لایەنی لە ڕووی دەرەوەی مەکتەبیش بۆ کێشەکانی زۆر سوودی ئەبێ چونکە ئەم مناڵە کە لەگەڵ ئەم پرۆگرامەیا زیاتر گەشە بکات وای لێیەت کە ڕووداوێک لە دەرەوەی بابەتی قوتابخانە و بابەتی عیلم کە ڕووبات ئەم تەنها کاردانەوەی بۆ ڕووداوەکان نەبێت ئەم بتوانێت پێشبینی داهاتوو بکات ئەم بتوانێت هەنگاوەکانی داهاتوو ببینێت بتوانێت چارەسەری بکات ئەم مناڵە فێرە بێت هەڵە زۆر زۆر ئاساییە کاتێک کە abacus بەکارێنێت چەندین هەڵە ئەکات ئەم فێرە بێت کە ئەوەی کە هەڵە ئاساییە ئەتوانین دیسان ڕاستی بکەینەوانێ ئەم مناڵە فێر ئەبێت کە لە کایەکانی ژیانیا یانی زۆر متمانە بەخۆبوونێکی زۆری بۆ دروست بێت جێگەی خۆشحاڵیە کە هەلێکی لە هەر کەسێکیانە کە ئەم متمانە بەخۆبوونە زۆر زۆر ئەبینم کاتێک کە ڕێنوار سەرەتا بە هێواشی دەستی پێکرد بە هۆی تەمەنەکەیەوانێ یانی وتم زۆر ئاساییە ئەگەر ئێمە نەتوانین پلەیەکیش بەدەست بهێنین بەڵام تۆ جیاوازی کولتوورەکان ئەبینیت تۆ ئەتوانی بچیتە پێشبڕکێیەکەوە کە ڕەنگە هاوڕێکەت نەتوانێت ڕەنگە مناڵانی کە تۆ ئەو ئاستەی تۆ نەتوانێت بێتەوە پلەیەوە کەواتە ئەمە هەلێکی زۆر باشە بۆ تۆ کە بتوانیت بێیتە ئەم پرۆگرامەوانێ و ئەم متمانە بەخۆبوونە لە مناڵانەی ئێمە دروست بکەین ئێمە هەر چاومان لە ئەنجام نەبێ بەڕاستی سپاس بۆ خوا ئێمە بە هێواشی دەستمان پێکرد لەگەڵ کاکە ڕێنوار بەپێی تەمەنەکەی و توانی بگا بەو متمانە بەخۆبوونەوەی کە من لە کاتی تەمرین کە تەمرینم پێکرد کۆمەڵێک تەکنیکی ئەدۆزیەوانی خۆی خودی خۆی کۆمەڵێک تەکنیکی ئەدۆزیەوانی دواتر منم گواستەوە بۆ باران و ڕۆزیتا یعنی ئەم مناڵە زۆر جیاوازتر دڵی منی خۆش کرد لەبەرەوەی من ئەگەر بە هێواشەکەی من بەڕاستی دەستمان پێکردای بەپێی تەمەنەکەی بێ ئانی پێشبڕکێ قورسە بوو بۆ ئەو لە ئاستی 300 مناڵ بۆ 400 مناڵ کە بتوانێت ڕکابەرایەتی بکات بەڵام متمانە بەخۆبوونی سپاس بەخوا زۆر باش تیا دروست بوو توانیویەتی ئەو پلەیە بەدەست بهێنێت. ماشاءاللەیان لێبێ جا وەکو کارکردن لانەیە هەرچەند تەمەنەکە مناڵتر بێت سەختتر بێت وایە؟ چون تێگەیاندنیەتی ئەوەی کە تۆ ئەو شتانەی بۆ بتوانی بە زمانێکی سادە باس بکەی وەکو ئەزموونی ڕێنوار گیان چۆن ئەزموونێک بوو مامۆستا یوسرا وە ئەگەر بەڕێزت بڵێی بۆ نموونە لە چ تەمەنێکەوە ئەکرێت منداڵێک بهێنرێت وە بەشداری تیا بکرێت؟ بەڵێ لە تەمەنی چوار ساڵیەوە ئێمە ئیش لەسەر مناڵەکان ئەکەین بەڵێ لە تەمەنی چوار ساڵیەوە تا 99 ساڵی و 100 ساڵیش ئەم ئەتوانن ئەم پرۆگرامە لەسەر کەسەکان لەسەر مرۆڤەکان بتوانێت بەکار بهێنرێت بە دڵنیایی لە مناڵیەوە بۆ ئێمە یانی خۆشترە بۆ ئێمە ئاسانترە لەبەری سەرەتای دروستبوونی ژمارەیەتی کاتێک کە مناڵێکی گەورە یەتە لای من کە بیرکاری وا فێر کراوە کە ئەڵێ بە شێوازی 50 دوو بێنە و کۆی سێی بکە سێکە بخە دڵتەوە یاخود چوارەکە بخە مێشکتەوانێ ئێمە بەداخەوە لە پەروەردە یاخود لە هەر شوێنێکی کە کە بیرکاری تا ئێستا بەو شێوازە کە فێر کراوین ئانی. ئەمە ڕێگریەکی زۆر بۆ من دروست ئەکات کاتێ مناڵەکە یەتە لای من چەندین نمونەم هەبووە کە خۆی وازی هێناوە چەندین نمونەم هەبووە. واتە هەرچێ تەمەنیان بەڵێ لەوەی لە بیرکاری زۆر زیرەک بووە لە بیرکاری زۆر زیرەک بووە تەلەبەیەک نمونەمان هەبوو ئەمساڵ ینی چەند هەوڵم ئەیات کە بتوانم لە بیرکاریەکەی زیاتری پێ ببەخشم من. یانی ئەو مناڵانەی لە بیرکاری زیرەکن یەنە لای ئێمە زۆر زیرەکتر ئەبن بەڵام کۆمەڵی مناڵمان هەیە بە شێوازێک کە ڕێگری هەیە کە من ینی زۆر قورس بتوانم کە ئەم منی بیرکاری بشکێنم لە بری متمانە بەخۆبوونێکی وای بۆ دروست بووە و شێوازەکەی کە فێر کراوە لە لایەنی بیرکاریەوە ئەم متمانەی زیاتر بۆ ترسێکی بۆ دروست ئەبێت ترسێکی بۆ دروست بۆ دروست ئەبێت بەڵام نمونەیەکی کاکە باران خۆی ماشەڵڵا لە بیرکاری زۆر باشە و کە هاتۆتە لای ئێمە زۆر خێراتر بووە یعنی بە شێوازێک خێرایە کە لەناو مەنهەجەکەیە ئەم مەنهەجی تەواو کردووە ئەوان تەواویان نەکردووە یعنی ناتوانێت بۆ سێ ژمارە حەل نەکات یعنی بە شێوازێک کە خێرا بووە. کەواتە ئێمە ئاستەکانمان بە شێوازە جیاوازە ئەکید لە مناڵی دەست پێ بکا باشترە. یاخوا دەستتان خۆش بێ. لەگەڵ گفتوگۆکەی جەنابتا سەیری ئەم بڕوانامانەمە کرد شتێک زۆر دڵی منی خۆش کرد یانی ئەتوانین بڵێین ئەمە بڕوانامەیەکی نێودەوڵەتیە مامۆستا؟ بەڵێ بە دڵنیام. نێودەوڵەتیە باشە لەوەی کە ئەبینی لە هەموو ئاڵای وڵاتەکانە هەم عێراقی تیایە هەم کوردستانی تیایە ئەوە بۆ جێگەی دڵ دڵخۆشیە ئەمە تا چەند ئەبێتە دەرفەتێکی بۆ ئەگەر بۆ ساڵی داهاتوو جەنابت بتوانی زیاتر ئێوە بەشدار بن یانی ئەم کێبڕکێ بۆی کە وەکو نمونەی کاکە باران نمونەی ئەم مناڵە زیرەکانە مناڵی زیاتری کورد بەری بەشدار بێت. بەڵێ بەدڵنیام ئێمە ساڵی پێشوو کە بەشداریمان کرد و لە بەرنامەی ئێوەش کە باسمان کرد بە ناوی ئێراقەوە کە ئێمە خوێنراینەوانێ من داوام کرد کە بە ناوی کوردستانی ئێراقەوە ئێمە بتوانین ناومان بخوێنرێتەوە و ئێستا ئەو بڕوانامە جیهانانەی کە بۆ level ی ئەمان دروست کراوە هەمووی ئاڵای کوردستانی لەسەرە و بە خۆشحاڵیەوە ئەمساڵ کە بەشدار بووین بە سروشتی نیشتیمانی خۆمانەوە پێشوازیان لێکردین و بڕوانامەیان ناوەتە دەستی ئێمە و من ئاڵام بەرز کردۆتەوانێ وەک نوێنەرێک. ئەمە دەرفەتێکی باشە بۆی ئێمە بتوانین نەک لە شاری ئیستانبوڵ لە هەر وڵاتێکی کە بتوانین بە ئاڵای خۆمانەوە بە دڵنیایی پێشوازیان لێ بکەین و سوپاسی ئەوانەکەم کە زۆر زۆر ڕێز لە ئەم شتە ئەگرن کە ئەڵێن ئێوە خاوەنی ئاڵایەکن ئەوان وا بە من ئەڵێن. ئەڵێ ئێوە خاوەنی ئاڵایەکن، من بە سروشتی نیشتمانی خۆتەوە بانگت ئەکەم و و بڕوانامەیەم بە مناڵەکانت. جا هەر لە ناو با بڵێین ئەمانەشا هەر ئاڵای کوردستانی لێ دراوە. بەڵێ بە دڵنیایی، بە دڵنیایی ئاڵای کوردستان لەوێ جیا کراوەتەوانێ لە ئاڵای ڕاستە یانی بۆ ئاڵای ئێراقیش. یاخوا دەستتان خۆش بێ مامۆستا بە هیوای سەرکەوتن بە هیوای ئەوەی کە بتوانن کاری باشتر بکەن و بتوانن توانای مناڵەکانمان دەرخەن و لەسەر ئەرکی جەنابتانە دەستخۆشی لە ئێوە ئەکەین کاکە باران ڕۆزیتا ڕێنوان گیان یاخوا هەر سەرکەوتوو بن چاوەڕێی ئایندەیەکی باشتان لێکەین هەم بۆ خۆتان و بۆ خانەوادەتان و بۆ نیشتیمانەکەشمان زۆر زۆر سپاس بۆ ئێوە هەوڵی جوانتر بەن بۆی ساڵی داهاتوو مامۆستا ئەرکێکی قورسترتان بخاتە سەر شار بۆی لە کێبڕکێکەیا باشتر بن سپاس بۆ خانەوادەکانیشتان چونکە بەڕاستی ئەوان پاڵپشتی نەبن ئێوە ناتوانن ئەو ئاستە باشە پێشکەش کەن بەداخەوە سپاس مەجالیش مامۆستا. نەما دوای کە نمونەیەکی کە پێشکەش کەین لە ژمارەکان. ئەگەر بە بۆنە کورت بە زۆر بە خێرایی. کورتی پێشکەشمان کرد لەگەڵ یەکی کیانە با باران نەبێ بەدڵنیایی کێشەمان ڕێنوان نابێ کێشەمان نابێ. یا کابرایەکیەکە کۆمتان بن بە دڵ خۆت. چونکە لەبەر کامێراش با بلە لەوانەیە ڕێنواری تۆزێ بپرسی. سترێس دێنە ئەم ببە من ئاساییە. من مایکەکە بۆ. 5 1 minus 1 minus 5 9 minus 4 minus 5 6 minus 1 minus 5 9 minus 3 minus 1 minus 5 8 minus 3 minus 5 9 minus 5. ئەی ئافەرم دەستەکەت جا چەپڵێکی ئەمەنە با بۆ بە لێ شیرینی ئەنجامی بۆ دەدەن هەر سێ وەڵا ماچی کەی. دەستان خۆش بێ یەخوا و سپاس ماشەڵڵا بۆ ئامادەبوونتان. سەلامەتی دەستان زۆر خۆش سپاس بێ. سپاس بۆ ئێوەش دەستان زۆر خۆش سپاس. بەخێر بێن. خۆشەویستان ئەمڕۆش هاتینە کۆتای پرۆگرامەکەمان. بە هیوای ئەوەی کە سوودمان پێ بەخشیبێتن. هیوای تەندروستیەکی باش و ڕۆژێکی خۆشتان بۆ خوازین. خواتان لەگەڵ. خواتان لەگەڵ بێت.